ئەو زیندانەی مەعەتەی لە نێو هەولێرێ دیارە، پڕ لە خەڵکی بەدبەختە و پڕ لە خەڵکی هەژارە، هەتا بە چاو نەیبینی نەعزانی چەند دژوارە، ئەو زیندانە پڕیەتی لە عەسرەت و پەژارە، خوایە بۆ بەعزە کەسێ چەند سەختە ئەو ڕۆژگارە، ڕووبەڕووی ئینسانی مەرد زەمانە چەنین کارە، بەشی ئینسانی مەردە کۆت و بەند و سێدارە، هەڵۆکانی زیندانێ دانیشتوونە بێچارە، هەموومان تامەزرۆینە ئازاد بکرێن ئەو جارە، بۆ تەعۆی بەستە پیازەی دەمێنێ ئەو یادگارە، لەگەڵ فەرەی عەسیبەی بەناوبانگە لەو شارە، بەندی عەدۆ دەراشیا زەفتی کە لەو نەوارە، بۆ کاک عەدۆ دەراشی ئامۆزای کاک دڵدارە. ئەو زیندانەی مەعەتەی لە هەولێری دێرینە، پڕ لە خەم و عەسرەتە، بڕۆ بە چاو بیبینە، هەتا بە چاو نەیبینی نەعزانی چەند عەزینە، نەفرەت لەو زەمانەیدا چەندە زاڵم و بێدینە، خوایە بۆ بەعزە کەسێ چەندە سەختە ئەو ژینە، هەڵۆکانی زیندانێ چاویان پڕ لە ئەسرینە، دانیشتوونە بێچارە بە هیوای ئازادینە، ئەو زیندانەی مەعەتەی دار و بەردی غەمگینە، پڕ لە خەم و عەسرەتە عەسرەتی ڕاستەقینە، ژینی زیندانی تاڵە ئازادی چەند شیرینە، پایەدار بێتن تەعۆ بەندی بەندەی ببینە، لەگەڵ فەرەی عەسیبەی ئەوان دۆستی یەکدینە، ئاگای لە عەدۆی بێتن ئەو ڕەب العالەمینە. هەڵۆکانی زیندانێ دانیشتوون بە غەمباری، دڵتەنگ و پەرێشانن لە بەینی چوار دیواری، چاوەڕێ ئازادینە ئازاد بن بە یەکجاری، بە نەفرەت بی زەمانە چەند ڕیسوا و شەرمەزاری، ڕووبەڕووی ئینسانی مەرد چەندە زاڵم و غەداری، شێرەکانی زیندانێ غیرەتیان لێ دەباری، لەو زیندانەی وەڕەزن ڕاهاتوون بە ناچاری، خەڵکی لەو زیندانەیدا دوورە لە کەس و کاری، من بارزانم خۆش دەوێ بەسڵامەتێ دڵداری، بۆ تەعۆی بەستە پیازەی با بمێنێ بۆ یادگاری، لەگەڵ فەرەی عەسیبەی پێی دەکەم ئیفتیخاری، بژی عەدۆ دەراشی لە نێو هەولێرێ دیاری.